یەکێک لە بەرهەمەنوێەکانی ڕابەرت سەید ئیبراهیم کە لە ئێستادا 12هەمین کتێبی چاپکراوی خۆی بڵاو کردوێتەوە. بێگومان ژیان یاخود ژیان و کللتوری ئەو نێریتانەی کە لە دەشتی کۆیە هەبوون لە ڕێگەی ئەو لێکۆڵینەوە و هەروەها ئەو ڕێپۆرتاژانەی کە پێشتر کراون لە ئێستادا لە دووتوێی کتێبێکدا بڵاو کراونەتەوە. ماهەیەکە لەوێەوە هاتبوو کە ئەو خەنجەرە گۆشەیەک بوو لە گۆڤارێکان بڵاوم دەکردەوە بەناوی مشتماهی. ئەوە 12 وتارە باسی نووسەرەکان و هەندێک سیاسەتمەداران دەکاتن. یەک لەوانە باسی کاک جەبار فەرمانی، باسی کاک سامی عەبداڵی، باسی حەمید ڕەشاش و ئەوانە هەموو دەکاتن تێکەڵا لە بابەتێکی بە شێوازێکی ئەدەبی داڕژرا.